بسم الله الرحمن الرحيم. الحمد لله معلم الإنسان، والصلاة والسلام على من نطق الضاد أفصح من نطق الضاد، وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، لە حەڵقەی پێنجەمین لە شەرحی البلاغە الميسرە یەکتر دەبینینەوە. طبعا دەرسی پێشتر باسی چیمان کرد؟ کەلیمەی فەسیحمان کرد و هەروەها کەلامی فەسیح. کەنجینە کەلیمە فەسیح دەبی و کەی کەلام فەسیح دەبی، شەرط و شروطیان چییە؟ ئێستا ئەمە هەر باسی فەساحەمان کرد. یان کابرا لە عەڕەبیدا دەڵێ کابرا ئەچی فەسیحە، یان پێی دەگوترێ کابرایەکی بەلیغە. لێرەدا ئێستا دێینە سەر چ؟ لە لاپەڕە 16 لە کتێبەکەمان دێینە سەر الكلام البلیغ والمتکلم به. طبعا دەڵێ کە ئەو جارە کەلامە کە بەلیغ بی، باشە پڕ بەلاغەت بی، وەروەها المتکلم به یعنی قسەکەر بەو قسە بەلیغە. قسەکەرێک بە قسەی بەلیغ چی پێ دەرێن؟ کابرایەکی بەلیغ وەنیە؟ دەکەواتە ساحب بەلاغەیە، دەکەواتە قسەی بە بەلاغە و هەروە ئینسانی پڕ بەلاغەت. بزانین چێنە کو کەلیمەی فەسیح و کەلامی فەسیح و ئینسانی فەسیحمان باس کرد. طبعا ئەوەلەن بابینە سەر بەلاغە، بزانین بەلاغە چییە. بەلاغە ئەمە هەموو شتێک گوتمان تەعریفەکەی لوغەتەن و اصطلاحەن هەیە. لەلای زانانی ئەهلی لوغە بەلاغات لە بەلەغەوە هاتیە. بەلەغە یعنی چ؟ یعنی ئەگەر شتێک بگاتە شوێنەک و تەواو کۆتایی پێ دێ، ئیذا وصل إلى شيء وانتهى إليه، ئەو پێی دەڵێن بەلەغە. مثلا دەڵێم چ؟ بەلەغت کەرکوک. بەلەغت کەرکوک یعنی چ؟ یعنی گەیشتمە کەرکوچێ، تەواو گەیشتمە ئامانجەکەم. وەکو عەڕەب لە مەثەلی قەدیم دەڵێ قد بلغ السيل الزبا، قد بلغ السيل الزبا. ئەوە چییە؟ قۆرتیان لێ دەدا پێشتر کە ئەگە بێت و بارانەشی زۆر پڕ ئەوە بە باری بە ئاوەکە بگەیشتباتە سەرێ، سەری ئەو قۆرتەی تەواو پڕ بە، دەیانگوت ئەو سەیلە و ئاوە کە هاتیە گەیشتیتە زوبا و گەیشتی ئەو پەڕ و قۆرتەکە پڕ بوویتەوە. ئەوەش لە بۆ نمونەی لە بۆ چ بەکاردات؟ لە بۆ کە حاڵەتی تووڕەی ئینسانەکە بگاتە ئەو پەڕی تووڕەی تەواو سەبرم نەما، وەچی ها لە کورداش دەرێ گڵاسکە پڕ بوو لێی دەڕژێ. ئەجا بزەبت ئەو مەسەلەیە لە عەڕەبی دەڵێ قد بلغ السيل الزبا. ئەوە بەلەغە یعنی گەیشتێ. دەکەواتە ئەوە لە قسەی قەدیم. لەبەرەوەی ما شتێکمان هەیە، شاهدمان هەیە، شاهد لە هەموو علمەکە هەیتی وەنیە؟ یعنی ئێستا مەسەلەن شاهید لە زمانی عەڕەبی کەم ئێستا دەڵێم بەلەغە بەو معنایە دێ. باشە چ شاهیدەکت هەیە لە شعری عەڕەبی قەدیم، لە قسەی عەڕەبی قەدیم، لە قورئان، لە حەدیث مەسەلەن کە ئەو شتە بەڵێ بەو معنای دێ؟ دەبێت و ئەو نمونانە بینیەوە. باشە جا عەلایەت حال هەموو جارێک ئەو نمونەیەش ناینەوە، بەڵام وەکو معلوماتێک و ئەوە بن بە نسبەت مەعنا لوغەویەکەی. ئەمما مەعنا ئیستڵاحیەکەی طبعا لە سەردەمەکانی زوو تەعریفاتی جیاواز دەبوو بەلاغەی کرایە، بەڵام لە سەرەتایەکان لە بەلاغەیدا زیاتر ئیعتیمادیان لەسەر تەعریفەکی دەکرد، دەیانگوت مەعنا و قسە و تەئسیری قسەکەی بگاتە دڵی ئینسانی. باشە کۆمە گوتمان بەلاغە، بەلەغە یعنی وصول گەیشتن، بە هەماشەوە لە ئیستڵاحدا وصول الكلام إلى القلب، وصول الكلام إلى القلب گەیشتنی قسە بە دڵی، ئەوە پێی دەنێن بەلاغە. باشە لێ حتا سەکاکین ئەوە چی هەیە؟ عفوا ڕمانی دەرێ والبلاغة هي إيصال المعنى إلى القلب في أحسن صورة من اللفظ. دەڵێ بەلاغە چییە؟ گەیاندنی چییە؟ مەعنا لە بۆ دڵی ئینسانی بە جوانترین لەفظ. تعریفەکی جوانە. باشە إيصال المعنى إلى القلب في أحسن صورة من اللفظ. زۆر چاک. ئەوە تعریفی ڕومانی لە النكت في إعجاز القرآن. ئێستا دێینە بابین بزانین لغة و اصطلاحا باس کرد. ئەدی لە با بڵێنی قەدیم، ئەدی اصطلاحا لە حەدیث داسیە. لە حەدیثدا یعنی علەمای نوێ ئەوها تعریفی بەلاغی دەکەن، دەڵێن چ؟ مطابقة الكلام لمقتضى الحال. مطابقة الكلام لمقتضى الحال ئەوە لە مقدمەکەیدا هەبوو کە باسمان لێوە کرد. باشە. کە گوتم ئەلێرە تەعریفی بەلاغەی دەکا لە مقدمەی چوارەمە باشە لەوێندەرێ إن البلاغة إصابة القول والهدف البلاغة مراعاة مقتضى الحال لە لاپەڕە هەشتی لە ئەوەی چوارم لە خوارێ لەوێندەرێ تعریفی کردیە شێخ حەزرەتی دکتۆری جا بابێن بزانین کەلام عفوا البلاغە وەکو توتمان لە ئیستڵاحی زانای نوێ دەڵێتی مطابقة الكلام لمقتضى الحال یعنی ئەو قسەی کە من دەیکەم مطابق بی لە بۆ ئەو حاڵەی کە هەیە یعنی ئێستا بۆ نمونە کابرا لە حاڵەتی شەڕەیە لە حاڵەتی شەڕێ تو دەبی چ قسەک بگوتری لەو حاڵەتەی کە ئەو کابراتی دایتی ئا دەکرێت پێویستی بە نەرمکردنەوەی دەبی قسەی نەرم بکە قسەی چاک بکە پێویستی بە خۆتوڕەکردنە ئێگە ئینسان لە حاڵەتەکی پێویستی بە توندی بکە شلبی بێغیرەتیە نییە و نەرمونیانێکی ڕادەبەدەرە و ترسنۆکیە ئەمما ئەگەر بێت و لە حاڵەتە کە پێویستی بە قسەی نەرم بێت و قسەی ڕق بکەی ئەوە ڕقی و غلظەت و توندی و بێحیکمەتیە دەکەواتە ئەوە بەلاغەتە ئەوە بەلاغەتە لۆیە من هەموو جارێ لە کولیەش بەحسەکم کرد لەسەر بەلاغەی قورئانی یعنی بەلاغە یەکسانە بە حیکمەت کو حیکمەت کردن و کردنی قسەک و کردنی فعلە لە کاتێکی گونجاو ونیە ئەوە حیکمەتە کابرا بە حیکمەتە کە قسەی گونجاو لە کاتی گونجاو دەکا بەلاغەش بە هەمان شێوە قسەی گونجاو لە کاتی گونجاوە بالضبط وضع شيء في مكانه المناسب ئەوە تعریفی چییە؟ حکمەتە ونیە؟ ئێ تعریفی بەلاغەش بە هەمان شێوە مطابقة الكلام لمقتضى الحال قسەکە مطابق بی لە بۆ حالێک کە ئینسانەکە تێیدایە لۆیە ئەوە تعریفی بەلاغەیە لغة لە ئیسڵاحی قەدیم و لە ئیسڵاحی نوێدا باشە لۆیش خوا دەفەرموێت چ وشەی بەلیغمان هەیە لە قورئاندا وقل لهم في أنفسهم قولا بلیغا بزانە یعنی پێغەمبەر صلی الله علیه و سلم عفوا خوا ئەمر بە پێغەمبەر دەکا صلی الله علیه وسلم چ بکە قسە چیان پێ بڵێ بەو خەڵکەی وقل لهم في أنفسهم قولا أو نف أو قولة چۆن بی لە نەفسیاندا بەلیغ بی یعنی ئەو قسەی کە تو دەیکەی بگاتە ناخیان تەسیریان لێ بکە ئەو قسەکە بەلیغە لێمە دەڵین پێغەمبەری خوا علیە الصلوة والسلام بەلیغترین بووە لەبری قسەکانی زۆر بە جوانی لە کاتی گونجاو لە شوێنی گونجاو قسەی لە بۆ درێژی و کورتی لە بۆ هەر توندی و شلی گەیاندیتە کابرا باشە تەسیری لێکردێ دەکەواتە ئەوە بەلاغەتە ئه زۆر چاکە ئێستا زانیمان بەلاغەت چییە؟ بابین لەسەر مەتنەکەی دەڵێ چی لاپەڕە 16 دەر الكلام البلیغ قسەی بلیغ هو الذي يناسب الحال والمقام. ئەوە تەعریفەکی بەلاغەیە وەچی چییە؟ وەچی ئەو تەعریفەیە کە من گۆتمان مطابقة الكلام لمقتضى الحال. ئەوە دەرێ الذي يناسب الحال. قسەی بەلیغ و قسەی پڕ بەلاغەت ئەوەیە کە مناسبە لە بۆ ئەو حاڵەتە لە بۆ ئەو مەقامەی کە تێیدایە ئەو مەجلیسەی کە تێیدایە. والمتكلم البليغ ئەو کەسەشی کە بەلیغە هو القادر على التعبير عن المراد بكلام بليغ. ئەو ئینسانەیە کە دەتوانی گوزارش بکا لە مراد و مەبەستی خۆی بە وشە بە کەلامەک و بە قسەکی بەلیغ. باشە دەکاتە قسەکە بەلیغ قسەکە قسەکی جوان بی ئینسانەکە بتانی تەعبیری خۆی بۆ قسە جوانە بکە بە ئەمن قسەکی جوان بکەم بەڵام قسەکەم قسەکە جوانە خۆی لە خۆیدا بەڵام تەعبیر لە حاڵی من ناکە ئەوە بەلاغەتە ئەوە حیکمەتە نەخێر. دەکەواتە والحكم في ذلك والحكم في ذلك كله هو الذوق السليم. لەوەشدا چ شتێک دەبتە حاکم؟ چ شتێک دەبتە دادوەر برێ کاکە ئەوە بەلیغە بەلیغ نییە؟ چ شتێک؟ الذوق السليم وقوانين العربية. ئێستا قوانين العربية زیاد بوو. ئێستا ئەگەر مە بینەوە سەر قد قدماء علماء قدماء قوانين العربية هەبوو. یعنی ئێستا بۆ نمونە لە سەردەمی سەحابەیدا لە سەردەمی تابعیندا کابرایە قسەکی کردبا قسەکە گونجاو نەبایە لە بۆ حاڵەتەکەی دایان گۆت وەڵا کاکە وەرە وەرە تو غەڵەتت کردێت چ بۆ غەڵەتەکەم؟ وەڵا تو فاعلت مەرفوع کردیە ماوا فاعل هەر مەرفوع مەقسە مەنسوبت کردیە باشە یان وەڵی لە ڕووی بەلاغەتەوە تۆ قسەیە نەدەبا ئەوها بە ئەوها بە نازانم تەشبیهەکەت ئەوها ئیستیعارەکەت ئەوها تەقدیم تەئخیرەکەت باسی شتانیان دەکرد وەکو مستەڵاح دانەمزرا. بیلادی بە خۆی تێدا هەیە ونیە؟ ئەوە دەکەواتە ذەوقی سەلیم، ئەو کاتی ذەوقی سەلیم هەبووە. باشە کابرا بە چ دەزانم ئەو قسەیە بەلیغە و بەلیغ نییە؟ کابرایەکە بەلیغە بەلیغ نییە، قسەکی تەواوی کردیە، ئینسان زەوقی ئینسانی قسەکەی تەقەبول دەکا. باشە و هەروەهات مطابقیش ئێستا لەو سەردەمەیدا لە بۆ چ لەگە قوانینی لغەی. لا الإيضاح الكلام إذا لم يكن مناسبا للمقام لا يكون كلاما بليغا. ئەگە قسەکە مناسب و گونجاو نەبوو لە بۆ مەقام و شوێن و کات و گونجاو نەبوو، کەلامەکی قسەکی بەلیغ نابی، ولا المتكلم به بليغا، و قسەکەریش لە بۆ ئەو قسەی ئینسانێکی چ نابی؟ بەلیغ نابی. وهذا أمر يعرفه كل ذي حس سليم. ئەوەش شتەکە کە هەموو کەسە کە هەستێک، حس یعنی چ؟ هەست، لێ مەسەن محسوسات، یعنی شتانی کە هەستی پێ دەکرێت. ذي حس سليم، سليم کە سەلیم بی، سەلامەت بی، هەموو هەر کەسێک هەستەکەی هەستی تەواو بی، باشە هەستی پێ دەکا، یعنی ئینسانەکە شعوری تەواوی دەزانی ئەو قسەی تەواو نییە. باشە مع احتراماتم. طبعا غير أن الناس يتفاوتون في مراعاته. هەرچی خەڵکی يتفاوتون، تفاوت یعنی چییە؟ جیاوازی و لێکدووری. باشە جیاوازی و لێکدووری ئینسانەکان ئاستیان جیایە و لێکدووری تێدا هەیە، بینی تێدا، تەفاوتی تێدا هەیە لە چدا؟ لەوەی کە مراعاتی قسەی جوان بکەن و بیکەن. هەموو ئینسانەکان لە یەک مستەوای دانینە لە قسەکردن. هەیە هەر نازانین قسان بکە وەنیە؟ دەی بێ دەچێ مەجلیسێکی خواخواتەوە، کابرا دەمی نەکاتەوە، دەمی بکاتەوە فەزیحەتێک لە دەمی دێتە دەرێ. وایە نازانی قسەی گونجاو لە بۆ کاتی گونجاو بکە. دەکەواتە ئەو جۆرە کەسانەش حقیقەتەن پێویستیان بە چییە؟ پێویستیان بە زۆر خەڵک ناسین هەیە، بە گوێڕاگرتن هەیە، قسە نەکەن، دەمی پێ دابخن حقیقەتەن، یعنی با قسان نەکە، جارێ بەس گوێ ڕابگری، لە مەجلیسان زۆری دابنێن، مەشاکیلان بدینی بە جدی. ئینسان ئەگە مەشاکلی دی لە مەجلیسان زۆر دانیشی گوێ ڕاگرت و کتێبی زۆر خوێندەوە، علمی خوێندەوە، 100% ئینسانێکی ئەوەی کە دیارە ئینسانێکی بەلیغی لێ دەردەچی. ئەگەر بەلیغ نەبی هەر هیچ نەبی سەفیه نابی. نییە؟ هەر ئینسانێکی بەلیغ نەبی سەفیه، یعنی حاشا لە ڕووی جەنابتان جێل نابی. باشە فمثلا إذا كان الحال يطلب الإيجاز وتكلم بكلام طويل في الذروة من الفصاحة لا يقال له بليغ. دەڵێ ئەگەر بێت و قسە حالەکە پێویستی بە ئیجاز بوو، بە کورت بڕی بوو، باشە بەڵام کابراش درێژە دادڕی کرد، هەر نەیبڕاندەوە و نەیبڕاندەوە، ئەوە پێی دەڵێن ئەگە هەتا قسەکانیشی زۆر جوان بوون پێی دەرێن فەسیح، پێی نارێن لا يقال له بليغ، پێی نارێن بەلیغە، ولا عن كلامه بليغ، نە قسەکەشی بەلیغە. ئەها تەمشا تەمشا قسەکەی تەمشای کە دەرێ بكلام طويل في ذروة من الفصاحة، قسەکەی چییە؟ فەسیحە، قسەکانی زۆر فەسیحە، شەرتەکانی کە لە فەساحەی خینمان لە کەلیمە و لە کەلامیدا فەسیحە یان نا، بەڵام دەڵێ بە خۆشی و قسەکانیشی چ نین؟ بەلیغ نین. ها ئەو ئێستا دێنە سەر فەرقی بینی فەساحە و بەلاغە. دەکەواتە دەکرێت قسەکە جوان بی بەس بەلیغ نی، ناگاتە نفسی ئینسانی، لەبەرەوەی غەڵەتە. باشە لأنه لم يراعي المقام، لەبەرەوەی مراعاتی کات و شوێنەکەی نەکردیە. وهذا مقام المدح وهكذا مقام المدح يختلف عن مقام الهجاء. وهروەها مقام و کات و شوێنی مەدحکردن جیاوازە لە هجاء. هجاء یعنی چ؟ یعنی داشۆرین. کێمان هەیە لە شاعیرەکانی کورد ئەوە بی لە داشۆرینیدا؟ شێخ ڕەزای تاڵەبانی نییە؟ باشە یعنی ئەوەی کە قسان پێ دەڵێ و پێ دەڵێن هیجا. دەکاتە تو کابرا مەتحی دەکەی فەرقی هەیە لەگە هیجا، دەبی بزانی چەند دەڵێ و کو دەیڵێ و لە چێ دەیڵێ چۆن دەیڵێ. وخطاب الصغار ليس كخطاب الكبار، و قسەکردن لەگەڵ گچکان وەکو قسەکردن لەگە گەوران نییە. تو قسە لەگە گەورەی بکەی بەوەچی گچکە هەر بە جێلت دادەنێ، حاشا و حساب لۆ ناکە. قسەک لە بۆ گچکان بکەی وەکو گەورەی دەرۆ چیە و تەواوە. وەنیە گچکەکە وات پێ دەڵێ، لەبەرێ تو بە جێرێ عەقڵی وی قسان ناکەی، وەکو ئیمام عەلی دەفەرمێ چ؟ كلموا الناس على قدر عقولهم، قسە لەگە خەڵکی بکەن بە جێرێ عەقڵی خۆیان. ولهذا كان من حذق الداعي إلى الله أن يعلم قبل أن يتكلم حال من يخاطبهم. باشە دەڵێ لۆیە لە زیرەکی داعی و بانخواز دە بۆ خوا ئەو کەوانەی بانخوازی دەکەن کە دەبی حاڵی ئەو کەسانێک کە قسەیانە بۆ دەکات بزانی پێشەوەی قسەیان لە بۆ بکە. یعنی ئێستا بۆ نمونە مەلایەکە بوو. مع احتراماتم بانگیان کردبوو لە بۆ سجنێ بێ وتار لە بۆ خەڵکەی بدا لە سجنە هاتبوو لە بۆ سجنێ چی لە بۆ باس کردبوون باشە بەڕای تو گرنگی ئازادی وە نییە؟ یعنی ئەگەر بە مێشکیشتان داهات ئەگەر نەتان بیستوێ و نوکتە خۆشە تەما حەقیقیە لەو کوردستان لەو هەولێری خۆشمان ڕوویدا ئەگەر بە مێشکیشتان داهات تەلەفۆنێکم لە بۆ بکەن هەدیەکتان بکەم باسی زەکاتی لە بۆ کردن زەکات کابرا لە سجنەیە گۆتبووی چ هاتیە دەرسی فقی زەکات لە حەیواناتی دالۆن دەسەرەی لە مەڕی ئۆن دەسەرەیە زەکات لە بەروبوومی ئەوەندەیە زەکات لە پارەی ئەوەندەیە سارەشی بەسەردا بسوڕێ نیسابی خۆی تەواوبی یعنی ئۆتو بەڕاستە بچێت ناو سجن کابرا سجنە یعنی یەک مەشاکلی هەیە یەک تەبعەن بە گوناحباری هاتیە یەک زوڵمی لێکرا لەوانەیە یەک یعنی کاکە کاتەکی زۆری لە بەردەستە دەتوانی تەوبە بکە دەتوانی ئەگە گوناحبارە دەتوانی وەکو وەختەی هەڵ بقۆستەوە دەتوانی کتێبی بخوێنتەوە دەتوانی قورئانی لەبەرکەوە نیە دەتوانی خۆی ئیسلاح کە ئەتو بچی باسی زەکاتی لە بۆ بکەی مەڕ چەندی زەکات لێ دەکەی؟ یاهی وەڵڵاهی گۆچی گۆچەی no comment چی لێ دەکەی؟ چی پێ دەرێی؟ ئەوە بەلیغە؟ بەلیغەوە؟ باشە هەدی هیچ چی نییە هیچ. من حيث استعداد عقولهم وأنفسهم دەبی بزانێ حاڵی و کەسانە چۆنە قسەیان لەگەڵ دەکا لە ڕووی ئەوەی کە عقلیان تا چەند ئەوەیە کە قسەیان لە بۆ بکە نفسیان تا چەند تەقەبولی قسەکان دەکا وما يسمح به وقتهم قسەی وەروە وەختەکان چەند دەکرێت قسان لە بۆ بکەیت کابراک مەسەن وەختێکی زۆر کەمی هەیە باشە ئەتوو بچی ڕایگری مەسەن لە ڕێستە چیە باشە لە دەوامێ لە ڕێستە چیە لۆ خۆی کابرا هاتێ دە دەقە ڕێستی هەیە بێ دابنیشی ئەتوو بێی مەوزوعەکی 20 دەقەی لە بۆ بکەیەوە ڕێستەکەشی لێ ببێ و تاخیریشی کەی بۆ نمونە هۆکەی بەلاغە بەلاغەتە وەنیە وەڵام داوە دەکەم کورە کاکە داوەکەی مەکەوە ها باشترە هەتاوەکو هەندێک خۆت بە حیکمەت نەکەی باشە على أية حال وقد يبعد المتكلم عن البلاغة كل البعد حتى يوصف بالضعف في تقديره وتدبيره دەڵێ حتا وەکو جاری وایە ئینسانی قسەکەر لە بەلاغەیدا هەموو دوورکەوتنەوەک دوور دەکەوتەوە حتا وەکو وەصف دەکرێت بە چ بە زەعیفی لە تەقدیر و لە تەدبیر یعنی چ لە تەقدیر و تەدبیری یعنی لەوەی کە تەقدیر دەکا ئەو قسەیە باشە وا وا تەقدیر دەکا وا دایدەنێ کە ئەو قسەیە لە بۆ مەقامی گونجاوە نییە بە حسابی خۆی قسەشی دەکاتە بە ڕەش دەخاتە مزگەوتێ خراپتری دەکا وەزعەکە ئێ دەکاتە ئەوە تەقدیر و تەقدیری تەواو نییە زەعیفە لە تەقدیر و تەدبیری خۆی کان ئەو دالەکە کە ئەوەیش فەتحەکەی غەڵەتە کە يحدثه يحدث نەک دالەکە مفتوحة وغلطة لەوانەیە دەرنەچووبی كأن يحدث بالعربية من لا يعرفها باشە وەک وایە کە تو قسەی بە عربی لە بۆ کەسە بکەی هەر تێنەگا نەزانی عرب فەقیر بۆ خۆی عربی نازانی. وقد قالوا قديما وقديمش گوتیان لكل حادث حديث كما قالوا لكل مقام مقال. لكل حادث حديث يعني چی؟ لە بۆ هەموو حادثەک و ڕووداوەک چی خۆی هەیە؟ قسەی و تایبەتی خۆی هەیە. ولكل مقام لە بۆ هەموو مقام و کات و شوێنێکی جودا و ئێستا مقامی مە مقامی علمە نییە؟ ئاهم. چ مەقالەکی جودایە مەقال چیە؟ بە هەمان شێوە قەولە و قسەیە دەکاتەوە الذوق السليم له الحكم الفاصل في ذلك. ئەدی چ جیا دەکاتەوە کە ئەو مەقامە ئەو مەقامە مەقالەکەیتی ئەو حادثە ئەوە حەدیثەکەیتی؟ ذوق السليم. ئەو حاکمە فاصلە فاصل يعني چێ؟ لێک جیا بالضبط لێک جیا دەکاتەوە في ذلك. وقد اتفقت الأذواق. اتفقت الأذواق. لو درم اتفقت. دوو دەرمی اتفقت بالتاء تانيث الساكنة. نەک اتفقت اتفاقی ها؟ تەواو بارك الله. لەبەر ئەذواق جەمع مەمەش گوتمان هەموو جەمعکی غێر عاقل چییە؟ مؤنثة. وقد اتفقت الأذواق. زەوقەکانیش هەموو اتفاقن لەسەر چ؟ یەکدەنگن بەڵام ئەذواقەکە دەبی چ بی؟ سەلیم بی. هەموو ئینسانێک زەوقی هەیە یعنی ئینسان مثلا جلچی دەکڕی. زەوقی هەیە یان نا لە بۆ جلک هەڵگرژێ؟ ئا بەس زەوقەکە هیچ نییە. باشە؟ ئا جلکێکی فسفۆڕی دەکڕی مەسەلەن. ئێ. لە دوورەوە دیار بێ. ئێ دەکەواتە ئەو ذەوقەکەی سەلیم نییە. على أن مقام التعزية مثلا مثلا والتحذير والعتاب مقام إيجاز. دەڵێ بۆ نمونە مەقامی تەعزیە ئەتو عەزا یعنی سەرخۆشیکردن و هەروە تەحذیر ئاگدارکردنەوە و هەروە عیتاب مەقامەتی ئیجازە بە کوربڕیە هەرچەندە من ها؟ بەڵام هەرچەندە کە من لەگەر ئیتفاقەکەی ئیتفاق نیمە لەگە عیتابەکەی عیتابە مجارێک نییە کە کوربی هەر بەخۆی دەبی ئینسان مڕاعاتی وەزعەکەی بکە یعنی ئێستا بۆ نمونە لە تعزیەی کابرا دەبی بە کورتی دوسێ قسەی جوانی لە بۆ بکەی وەنیە و لێت وەرگری. بەڵام ئەتو دابنیشە یەک سەعات قسەی لە بۆ بکە ونیە قسەی لە بۆ دەکەی ئەوە یان تەحذیر کابرا ئینزاری دەدەی دەی بە کورتی بیکەی زۆر درێژی بکەیەوە تامی لە دەست دەدا یعنی سە منداڵێک بێ عاریەکە باشە وەچی جەنابی حەزەتی دکتۆر صالحی پرۆفسۆر صالحی مامۆستامان کە لە کولیێژ مامۆستامان بووە کە ئەوەی کردیە بەڕاستی ما و بەلاغێمانەوە ها خۆش بێ حەقیقەتەن هەم جارێ دەڵێم مستحقە کە لەوەی کە پرۆفیسۆرە یعنی ماشەڵای لێ بیخوا نمونەی زیاد کە یا ڕبی ولا يزال ان شاء الله و خەریکی خزمەتکردنە جا لە کولیەی بوونە و نمونەی دەینایەوە دەیگوت دەگوت ئێستا منداڵەکە پێی بڵێ بێعاریان بکە پێی بڵێ هەستم و پاسکیلە لێوەرگرمەوە هەستم ئەو ئەویان بکەم درێ دەوەرە بیکە وەرە بیکە مەسەن لە بۆیە تو پێی دەری چی لێ دەکەی درێژ دەکەیەوە نە لە بۆ منداڵەکە گەبرێ هەستم بە قوترە لەوەی بکە برێم هەستم ئەو لاپتۆپە ئەوە بکەم لێ بشتێنم یان برم هەستم ئەو مۆبایلە لێ هەرگرمەوە تەواو زانی چی لێ دەکرێ ینی نەتیزەکەی دیارە surprise ەکە نەما دەرێ کاکە فەرموو بەڵام ئەگەرە تو بێی برێی هەستم هەستم بۆت چەند تەوەقعی لە مێشکی خۆی دادەنێ دەیان تەوەقعی لە مێشکی خۆی دانێ خوا دەوی چم لێکە دەکەواتە لێرەدا ئیجازەکە چاکترە. وأن مقام محادثة المحبوب والصلح والتهنئة والقصص مقام إطناب. هەرچی مەقام و کات و شوێنی قسەکردن لەگە مەحبوب قسەکردن لەگە کەسی خۆشەویست باشە کوڕەکە تازە کچەکەی مارە کردیە قسان دەکەن ئەوە کوڕەکە هەر زوو تەلەفۆنیان بکە ئەوە وا خەریکی ماردانان و بابەتە تەلەفۆن بکە برێ ئێ کوی باشی وەزە چکۆ و دایخە کچەکە توڕە دەبیان نا ئێ. ئافەرین گۆتی دڵی تم بوو پێیان گوت لۆ دڵ تم بوو گۆتی ئیتر ئەوەی بەرامبەر دری دەتەقی دەکەواتە ئەتو لەگە مەحبوبەکەی خۆت کە قسان دەکەی دەبی درێژکەوە پێی خۆشە لە کاتی سڵحدا دەبێت تو قسان بکەی وەڵی برایان ئیتر ئەو نەفرە مرد و چ بکەین ئیتر دیاڵە لێ خۆش من کورە کابرا والله لێ خۆش نابم نا کاکە دەبی ئەتو جارێ لێ نەگەڕی کابرا قسان بکە هەندێک قسە لە بۆ ڕیزکەی وەنیە مەسەلەن والتهنئە وەروا پیرۆزبایی کردن والقصص چیرۆک گێڕانەوە ئەوانە شوێنی چییە زیاتر ئیطنابە درێژکردنەوەیە دەکەواتە وەکو مەقامی مەحبوبیش کە ئینسان لەگەر مەحبوبی خۆی قسان بکە لە قورئانیدا چمان هەیە لە چێن دەرمان هەیە درێژ دەکاتەوە لە مەقامی مەحبوبیدا بیرکەنەوە لەو شوێنەی کاتی کە حەزرەتی موسا عەلەیهی سەلات و عەلەیهی سەلام کە لە چێوی توور نییە لە سوڕەتی تاها کە باز دەکا خوا دەستە لیقای خوا و لیقای خوا و قسەکردن با بڵێین پێغەمبەرایەتی پێ دەبەخشرێ حەزرەتی موساش یەکەم جارە و وەنیە ئەوە گەیشتیتە خزمەتی خوا خواوە مباشرەتەن بە خۆی قسەی لەگەڵ دەکا و مەحبوبیتی و ئیلاهیتی و وەنیە مەعبوبیتی و ڕەبیتی و ڕەب السماوات والأرض و ئێ والله لەوەی فەخر و خۆشتر چیکە وەنیە کە تۆ قسەی لەگەڵ دەکەی ئەوە مەقامی محادەثەی مەحبوبە قسەکردن لەگەڵ خۆشەویستە دەڵێ خواش دەیەوێ بیدوێنی پرسیارێکی لێ دەکات پێی دەفەرمێ چ قال وما تلك بيمينك يا موسى ئەی موسا ئەوە چیە بە دەستی ڕاستەوە تو گرتیتت؟ ئەوە موسا دیارە شتێکی بە دەستی ڕاستەوە گرتیە. باش حەزرەتی موسا فەرمی چێ ئێستا با ئەم پرسیارەکەی لە تو بکەم بێ گوشە جوابم دەوە ئەوە چییە؟ قەلەم تەواو باشە تەواو دەگایان نا ئەوە چیە لە دەستت؟ قەلەم ئێ خواش فەرمی ئەوە چی لە دەستی ڕاستت چی لە دەست بوو؟ گۆچانی لە دەست بوو نەیدەفەرموو نەدەکرا برێ عەسای فقط یعنی بە تەقدیراتەوە باشە ئه فەرمووی چێ؟ أتوكأ عليها وأهش بها على غنمي ولي فيها مآرب أخرى. باشە و قورآن هەوە باسەکە دەفەرمێ خوا ئەوە دارەکەمە خۆمی دەدەمە سەرێ ئەوها أتوكأ عليها وأهش بها على غنمي مەڕوماڵاتەکانمی پێ ئەوە دەکەم ئیشیکەش پێ دەکەم. ئەو درێژکردنەوەی ینی هەخوا نازانی کە چی پێ دەکا خوا پرسیاری لێ کرد لەوێ مەوزوع شتێکە بکاتەوە نییە؟ موساش چ دەکا؟ مەوزوعی درێژ دەکاتەوە لەبەرئەوەی خۆشە قسەی لەگەڵ دەکات دەکەوە مەقامی مەحبوبە ئەوێ بابەتەکە ئەوە ئیطنابی پێ دەڵێن لە بەلاغە دێنە سەر ئیجاز و ئیطناب ئەوە ئیطنابی پێ دەڵێن. وخلاصة المعنى أن من تكلم بكلام سلم من العيوب المذكورة هەر کەسە قسەک بکە بە قسەکردنە کە سەلامەت بی لەو عەیبانەی کە باسمان کرد يقال عنه متكلم فصيح پێ دەگوترێ قسەکەرێکی فصيح ولا يكون الكلام بليغا بەڵام قسە بلیغ نابی ولا صاحبه بليغا و صاحبەکەشی بلیغ نابی إلا إذا كان الكلام مناسبا للمقام لەگە قسەکەی مناسب بوو لە بۆ مقامەکە والحكم الذي نحتكم إليه نحتكم أي نرجع له الحكم بەڵێ نحتكم یان دەیکەینە حاکم إليه في صحة ذلك لە ڕاستی ئەو بابەتەیدا هو الذوق السليم وقوانين العربية ئەوە ذوقی سەلیم و قانونەکانی زمانی عەرەبیە طبعا ئەمە بین لە ئەوەیدا لە کۆتایەکەیدا بین بزانین فەرق لە بینی بەلاغە و فەساحە چێ بە جێرەی ئەوەی کە خینمان. بالضبط جوانە جوانە یعنی دەکاتە تو لە بەلاغیدا نارێ ئەرێ قسەکە درێژە کورتە دەڵێ چییە؟ دەڵێ ئەو قسەیە قسەکە وشەکە خۆی جوانە یان جوان نیە وشەکە خۆی لە فەساحەت دە ئیذن يعني الفصاحة تتعلق بسلاسة الكلمة يعني ئایا وشەکە خۆی یان ڕستەکە، کەلیمات یان جوملەکە سەلیسە، جوانە، باشە هەرچی بەلاغەیە بەلاغە بە چییە؟ البلاغة تتعلق بالمعنى هەرچی بەلاغەتە متعلقە بە مەعنا و گەیشتنی بە قەلب بە دڵ باشە یعنی دەکەواتە دەکرێ ئینسانێک فەسیح بی دەکرێ بەلیغ نەبی بەڵام هەموو ئینسانێکی بەلیغ چییە؟ فەسیح باشە دەکەواتە هەموو بەلیغە ئینسانە کە بەلاغەت بوو قسەی گەیشتە دڵ حتمما قسەکەی جوانە ڕێک و پێکە ینی شکلی قسەکەی جوانە و مناسبیشە لە بۆ مەقامەکەی لۆیە بەلیغ فەسیحە بە شەرنی ئینسانی فەسیح بەلیغ بی باشە زۆر چاکە. دەکەواتە الفصاحة تتعلق بالكلمة والجمل وسلاسة الجمل والكلمات واللسان أما البلاغة فهي تتعلق بالمعنى ووصول المعنى إلى القلب. نعم. بەڵێ بابینە سەر علم المعانی بە پوختی و مختصری بین پێتان بڵێن کە علمی بەلاغە لە چەند شتان پێک دێ؟ علمەکانی بەلاغە چنە سێنە علم المعانی بەیان بەدیع هیچ کەمان هەیە؟ نا هەر سێ باشە علم المعانی بەیان و بەدیعمان هەیە طبعا ئەمە یەکەم جار دێین علم المعانی دەخینین علم المعانی ئەتوو کابرا بەڕاستی ئێستا وەی کە دین دیخینین نەحود نەخیندوی ئیسفادەی لێ ناکەی ئاگدار بە نەحود نەخیندوی ئیسفادە چی وای لێ ناکەی ناڵێم هیچ ئیسفادەی لێ ناکەی بەڵام ئیسفادە چی وای لێ ناکەی منیش ناتوانم بێم بە تەفاسیلی باسی ئێستا بۆ نەدەڵێم مبتدا ئەوها و خەبەر ئەوها کابرا ئەگە مبتدا و خەبەری نەخیندبی فعل و فاعلی نەخیندبی وەنیە ئێم دێم فعل و فاعل لە بۆ شەرح کەم یان ئەو فعل و فاعلە چ معنایەکی دەدا لە جملەکەیدا دەکەواتە دەبی هەتو ئەو شتانەت خوێندبی ئەو جام بێم ئینشاڵا بێم لە ڕووی معناوە پێت بڵێم چ وەزیفەکی دەگەێنی ئینشاڵا دەرسی دادێ دێینە سەر علم المعانی بەخواتان دەسپێرین والسلام عليكم. Oh. .